باس لە ترێیەکەین بێگومان ئەزانین ترێ یەکێکە لە میوە زۆر تایبەت و خۆشەکان کە خواستێکی زۆری لەسەرە بەڵام زۆر کات باس لەوە ئەکرێ با بزانین لە هەرێمی کوردستانە ئاستی بەرهەمهێنانی ترێ چۆنە لە پارێزگای سلێمانی چۆنە لە هەموو جیهانە ئاستی بەرهەمهێنانی ترێ بە پلەی یەکەم دائەندرێ با بزانین لە هەرێمی کوردستان و بەتایبەتریش لە شاری سلێمانیە ئەم ئاستە چۆنە، چۆن لێرە بەرهەم ئەهێنرێ، دواجار چۆن سوودی لێ وەرەگیرێ، بەهاکەی کە ئەفرۆشرێتەوە لە نێو بازاڕا و بە بازاڕ ئەکرێ، تا چەنێک ئەو کەسانەی کە باخداری ئەکەن، ئەو کەسانەی کە ئەم جۆرە میوەیە بەرهەم ئەهێنن ئەتوانن سوودێکی باش وەرگرن. ئەمانە و کۆمەڵێک بابەتی تر تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز جەلیل شەمسەدین کە بەڕێزیان بەڕێوبەری باخدارین لە سلێمانی ئێستا لە ستۆدیۆ لەگەڵمانایە. سڵاو لێبێ کاک جەلیل زۆر بەخێر بێی کاک بەخێر بێی. جەلیل. سڵاو بۆ بەڕێزیشتان زۆر سوپاس. بەخێر بێی. بەخێر بێی سەرچاوان. کاک جەلیل سەرەتا با لە جیهانەوە دەست پێ بکەین پێمان بڵێ ئاستی بەرەمهێنانی ترێ لە سەرانسەری جیهانا چۆنە لە چ ئاستێکایە؟ بەڵێ وەکو ڕووبەری چێندراو بە میوەکان ترێ ئەتوانم بڵێم بە پلەی یەکەم دێت نزیکەی یەک لەسەر سێی ڕووبەری چێندراو بە داری میوەهات بریتییە لە ترێ، لەبەرئەوەی ترێ یەکێکە لەو میوانەی بەهایەکی خۆراکی زۆری هەیە، لە زۆر مەجالا بەکاردێت، جاری وا هەیە پەروەردەکردنی ئاسانترە، ئەتوانێت پشت بە ئاوی باراناو ببەسترێت، یانی شەرت نییە هەموو جارێ پێویست بێت لە هەموو شوێنێکا ئاوی بدەیت، ئەچێتە زۆر بواری پیشەسازییەوە، سوود لە گەڵاکەی ئەبینرێت، تەنانەت جگە بەرهەمەکە خۆی زۆر جار سوود لە ناوکی ترێکە دەبینرێت بۆ پیشەسازی هەندێ جۆر لە زەیت، لەبەر ئەوە لە جیهاندا بە پلەی یەکەم دێت و لە کوردستانیشا بە هەمان شێوە بە پلەی یەکەم دێت، لە سنووری پارێزگای سلێمانیش بە هەمان شێوە ڕووبەرێکی زۆر باش چێندراوە بە بەرهەمی ترێ کە نزیکەی 45 هەزار بۆ 50 هەزار دۆنم. کەواتە ئەتوانین بڵێین لە پارێزگای سلێمانیش پشکی شێر هەر بەر ترێ بەڵێ کەوتووە؟ بەڵێ بەر ترێ دەکەوێت لەبەرئەوەی هەرە زۆری سلێمانی خۆی سروشتی ناوچەکەی وایە ناوچەیەکی شاخاویە ئەم ترێش خۆی گونجاندووە لە ناوچە شاخاویەکاندا ئەتوانرێت ڕووبەرێکی زۆر باش چێندراوە تەنها پشت بە ئاوی بارانە بەستێت لەو ناوچانەدا بە تایبەتی کە ڕێژەی بارانبارینی لە 500 ملیمەتر زیاترە، ئەتوانێت بە ئاسانی بژی و بەرگەی کەش و هەوای ناوچەکە دەگرێت. ترێ هەر لە ناوچە شاخاویەکان زیاتر دەڕوێ یان دەتوانیت لە ڕووبەرێکی تەختاییشا بڕوێنرێ؟ نا، بەرهەمی ترێ لە زۆر شوێن ئەڕوێنرێت. لە ناوچە شاخاویەکاندا لەو شوێنانەی کە ڕێژەی بارانبارینی زۆرە و ئەو جۆرانەیشی کە زیاتر ڕەنگیان ڕەشە یان بەنەفسەجییە لە ناوچە کوێستانەکان زیاتر ئەڕوێنرێت و ئەو ناوچانەیشی کە تەختن و پلەی گەرمیان بەرزە زیاتر ئەو ترێیانە ئەڕوێنرێت کە ڕەنگیان سپی یان زەرباوە ئەمیش بەهۆی ئەوەی جەنابتانیش ئەزانن ئەو ڕەنگانەی کە ڕەنگی ڕەشن ئەگەر گەرمای بەرکەوێت زۆر گەرمیەکە هەڵەمژێت بۆیە لەو ناوچانەی کە کوێستانن یان پشتیان لە خۆرە چاندنی ئەو جۆرانەی کە ڕەنگیان ڕەشە سەرکەوتووترە، بە هەمان شێوە لە ناوچە دەشتایەکانیشا ئەتوانین ئێمە بەرهەمی ترێ بڕوێنین، بەڵام لەو ناوچانەدا پێویستی بەوەیە کە سیستمی ئاودێری بۆ دابنێین و ئاودێری بکرێت. زۆر باشە کەواتە ئەو ترێی کە بەرهەم هێنرێ لە هەرێمی کوردستانە بە تایبەتریش لەسەر سنووری پارێزگای سلێمانی گفتوگۆ بکەین بەشی ئاستی ناوخۆیی یەکات بۆ نمونە توانیومانە ئەگەر بەشەکە توانیومانە ئەو بڕە زیادەی کە بمێنێتەوە هەناردەی دەرەوەی وڵاتانی بکەین یاخود ڕێگری لەوە بکەین کە لە وڵاتانی دەرەوە ترێ نەهێنرێتە هەرێمی کوردستان و پارێزگاکانی سلێمانی بە تایبەت. بەڵێ، خۆشبەختانە بەرهەمی ترێ لە کۆن و لە ئێستاشدا لە بەشی ناوخۆ زۆر زیاتر بووە، بەردەوام نێردراوەتە دەرەوە بۆ خوارووی بەشەکانی تری عێراق، بۆ ناوەڕاست و خوارووی عێراق، ئەو بەرهەمەی کە هەیە بەڵێ بەشی ناوخۆ زیاتر ئەکات، نەک هەر بەشی ڕۆژانە، ئەچێتە بواری پیشەسازیشەوە، تەنانەت بەشێکی بۆ نموونە دۆشاوی لێ دروست ئەکرێت، هەندێ جۆر شەربەتی لێ دروست ئەکرێت، وشک لە زۆربەی ناوچەکاندا کە بە ئاسانی ناتوانرێت بگاتە ناو بازاڕەکان وشک ئەکرێتەوە، مێوژی لێ دروست ئەکرێت. لەبەر ئەوەی سرکە و پێم وابێ لە هەندێک وڵاتیش شەراب یەکێکە لەو پیشەسازیانەی کە زۆر سرکە و با بڵێین پیشەسازییەکی زۆر باشی لێ دروست دەکرێت هەر لە ناو شار خۆشیدا لەبەر ئەوەی نزیکەی 1400 بۆ 1500 تەن مەزەندە دەکرێت بەرهەمی ترێ لە پارێزگای سلێمانی بەرهەم بهێنرێت تەبعەن ئەو ڕەقەمە بە پارێزگای هەڵەبجە و ئیدارەی ڕاپەڕینیشەوە. باشە کاک جەلیل ئێمە ترێی زەرد و ڕەش ئەبینین. بەڵام ڕەنگە جۆرەکانی نەزانین چەند جۆری هەیە بەگشتی کام جۆرە زۆرترین باوە لە بەرهەمهێنان لە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە؟ خۆی پارێزگای سلێمانی و با بڵێین کوردستان بە تایبەتی یەکێکە لەو شوێنانەی کە بە ناوچەی ترێ دائەنرێت، بە دایکی بەرهەمی ترێ دائەنرێت، ئەوانەن کە دەکەونە سەر دەریای ناوەڕاست. جۆری زۆرە، لە ساڵی نزیکەی 929 ئەوانەدا تەنانەت زانایەکی ئەوروپی بەس لە گوندێکی جافەرانی قەرەداغ 29 جۆر ترێی دیاری کردووە. بۆیە ترێکان زۆرن، ئەگەر ئێمە بیانژمێرین ترێ ڕەشەکان، ترێ ڕەش هەیە، ترێ ڕەشمیری هەیە، ڕەشمێو هەیە، ئەمانە هەر یەکە و لە مەوسمێکا پێ ئەگەن. ترێمان هەیە لە هەر لەوانەی کە ڕەشن لە مانگی حەوتا پێ ئەگەن، لە پانزەی حەوت لە ناوەڕاستی مانگی حەوت پێ ئەگەن، ترێمان هەیە لە مانگی هەشت و نۆ پێ ئەگا. هەندێ جۆری ترێمان هەیە وەکو ترێی ڕەش و ڕەشمیری توانایەکی باشی هەیە بۆ مانەوە ئەمێنێتەوە تا مانگی دە و هەندێ جار تا ناوەڕاستی مانگی یانزەش ئەمێنێتەوە بەبێ ئەوەی هیچ زیانێکی پێ بگات بۆیە جۆرەکان زۆرن ئەگەر ئێمە بێین بیان ژمێرین ترێی ڕەش هەیە ڕەشمیری هەیە کاژاو هەیە ئەمە ترێ با بڵێن ئەوانەی کە ڕەنگیان ڕەشە یان بەنەفسەجیە ترێی کەمان هەیە کە ڕەنگیان سپیە ئەوانیش دوو جۆرن هەیانە بێ ناوکە هەیانە ناوکی نییە هەرچەندە لە ڕەشەکانیشا بێ ناوک هەیە بەتایبەتی کشمیشی ڕەش هەیە ترێ هەیە کشمیشی ڕەشە کە لە هەموو عالەما بەهاکەی دۆلارێ دوو دۆلار گرانترە لە ترێی کشمیشی ئیعتیادی لە ترێ سپیەکاندا. هەتا ئەوەش زانیاری بە بۆ خەڵک کە کشمیش ئەکڕن کشمیشی ڕەش بکڕن وانیە بەهاکەی زیاترە. لە جیهاندا گرانترە ناوێکی هەیە پێی وترێ ڕوسی ڕەقەم پێنج ئەو ناوەمان لێناوە بە ترێ سپیەکانیش مەسەلەن ترێی سادانی هەیە ترێی میرانی هەیە ترێی سوپێریار هەیە، ترێی کشمیشی هەیە کە زۆر باوە لە بازاڕا، تۆنسن سیدلێسی یانی بە پێ گشتی ئەڵێن. ئێمە بە ژمارە نیمانە بڵێین ئەوەندە ژمارە یان ئەوەندە جۆری ترێمان هەیە؟ لە سنووری سلێمانی کە تا ئێستا لەبەر دەستماندایە نزیکەی 60 جۆر ترێ کۆکراوەتەوە و لەبەر دەستمانایە. زۆر باشە. وەکوو هەرێمی کوردستانیش بە هەر سێ پارێزگاکەی سلێمانی و هەولێر و دهۆک نزیکەی سەد جۆر ترێمان کۆکردۆتەوە. زۆر باشە کاکە کاک جەلیل چ شتێک کاریگەری ئەکاتە سەر بەرهەم هێنانی ترێ بۆ نمونە ئەو کەسانەی کە باخداریەکەن ڕەنگە زۆر کات بڵێ ئەمساڵ ڕەزەکەم بەرهەمی زۆر زۆر باشی هەیە ترێی زۆر باشی گرتووە بەڵام ساڵی ڕابردوو بەو شێوازە نەبووە چ شتێک کاریگەری ئەکاتە سەر ئاستی بەرهەم هێنانی ترێ؟ بە دەرەجەی یەکەم کەش و هەوا کاریگەری زۆری هەیە لەسەر بەرهەمهێنانی ترێ، بۆ نموونە ڕێژەی بارانبارینمان باس کرد، ئەو ساڵانەی کە ڕێژەی بارانبارین کەم بێت بەرهەمی ترێ ئەبێ ئاگامان لێ بێ، لەو ساڵانەدا کۆمەڵێ کردار هەیە بیکەین بۆی کاریگەری نەبێ لەسەر بەرهەمەکانمان، بۆ نموونە لە ساڵی ڕابردوودا وشکەساڵی بوو، وشکەساڵی وای کرد بەرهەمی ترێ هەم کەم بێت و هەم وای کرد ئەو درەختانەی کە هەمانە توانای بەرگەگرتنی بۆ ئەو سەرمایەی کە هات کەمتر بێتەوە. ئەمە یەکێکە لەو کاریگەریانەی با بڵێین کەش و هەوا کە کاریگەری هەیە لەسەر بەرهەمی ترێ و ساڵانەش ئەگۆڕێت. خۆی ترێ یەکێکە لەوانەی بەرگەی پلەی گەرمای نزمی زۆر باش ئەگرێت، تەنانەت هەندێ جار هەتا خوار 22 پلە ژێر سفر ئەتوانێ بەرگە بگرێ بەس لە دوای ئەوە درەختەکە عەزێتی پێگا توشی وشک بوون ئەبێت ئەمە لە حاڵەتێکا ئەگەر تۆ دارەکەت بە شێوەیەکی زۆر باش و زانستی خزمەت کرابێت. زۆر باشە ئەگەر ترێ بۆ نموونە هەر بە درەختەکەوە لێی نەکەیتەوە زۆر کەسم بینیوە لە تورەکەیەکی ئەپێچێت و ئیتر دوای چەندین مانگ لە ئەوەی کە وەرزی ترێش نامێنێ ئەبینی ئەم ترێیە هەر بە فرێشی ماوەتەوە ئەمەیان چۆنە؟ من ئەوە لە زۆر ماڵا لە یان لە چەند ڕەزێکا ئەوەم بینیوە کاک بەڵێ جەلیل. ترێکان وەکو باسمان کرد جۆریان زۆرە هەندێکیان ڕێژەی شەکری کەمە هەندێکیان ڕێژەی شەکری زۆرە ئەو ترێیانەی ڕێژەی شەکری کەمترە و زیاتر گۆشتین با بڵێین لەحمین ئەمانە توانای مانەوەیان زیاترە وەی لەوانەی کە ڕێژەی شەکریان یان شیلەیان زیاترە بۆیە ئەوانەی کە ڕێژەی شەکریان کەمترە و تەبەقەیەکی چەوری بە دەوری دەنکە ترێکانەوەیە، ئەگەر دەستی لێ نەدەیت و لێی نەکەیتەوە، وەکو باسم کرد زۆر جار دوای گەڵاوەرینیش بۆ ناوەڕاستی مانگی یانزە ئەمێنێتەوە. ئەوە وێنەکانیشە ئەوەیە کە باسمان لێوە کرد کەواتە ئەوە دوای چەندین مانگیش هەر ئەمێنێتەوە ئەو بەڵێ ترێیانە. بەڵێ ئەتوانرێت بمێنێتەوە ئەوە هەم ئەیپارێزێت لە چونکە کە پێگەشت ئەگەر بە تورەکەیە یان بە شتێک نەیپارێزیت. هەندێ لە مێرۆکان ئەچن لەسەری ئەخۆن و تێکی ئەدەن بۆیە پێویستە بۆ پاراستنی لە مێرۆکان بتوانیت بەعام شەبەکەیەک تۆڕێکی لێ ببەستیت بۆ ئەوەی پارێزراو بێت. باشە هەندێک پرسیاری ترمان ماوە یانی بۆچی ئێمە کە ئەوەندە ترێ زۆر بەرهەم دێت بەرهەمی ناوخۆیی پێ یانی توانی خودبژێویمان هەیە لە ترێ یان نا؟ و پرسیارێکی تریش دەکەم دواتر وەڵامم بەرەوە کاک جەلیل بۆچی دەڵێن فڵانە ناوچە ترێکەی تایبەتمەندە بۆ نموونە لای خۆمان یەکسەر ئەگەڕێینەوە بۆ سەرگەڵو بەڵێ. و ئێستا خۆشبەختانە هەندێکیان کە باست کرد دوورن یان بەرهەمەکانیان ناگاتە بازاڕ خۆیان هەڵدەسن هەندێک جۆر لە شیرینی وەکو باسوق و سجوق و هەندێک بابەتی تر وابزانم لە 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 ترێ دروست دەکرێن. بەڵێ بە تەئکید. بابەتی ترێی سەرگەڵوو لە میدیا جیهانیەکان زۆر باسی لێوە کراوە بە تایبەتی بۆ دروستکردنی هەندێک جۆر شیرینی بەکاردەهێنرێت. feature ەکە بینین دواتر دێینەوە وەڵامی هەندێک لەو پرسیارانەی کە باسم کرد پرسیاری تریشمان ماوە لە جەناب تێکن با باشە پێکەوە بەسەرچاو. feature ەکە ببینین و ئەگەڕێینەوە لاچان. ئەنێگەڕێتەوە بۆ ساڵی حەفتاکان شەستەکان ئەوە گوێزی گیان هیچ سادەیە. سجوقمان سجوقی سلێمانی و سجوقی سەرگەڵووە okay ئەمانە لا تەبیعیە ئەمانە لا تەبیعی سەرگەڵووە ئی خۆمانە لادێی خۆمانە دەرەجەی کیلۆ بە دوانزە هەزارە بێ سروشتی و بێ شەکرە ئەمانەشمان لا کەمێک شیرینە کیلۆ بە شەش هەزارە. هێندێکمان کردەوە مەنجەڵەکە دوو بەشی بەشێکیمان دانا بۆ ئەم قوڕاوە بۆ ئەم هینە هەوێنە دوای ئەم مەرحەلە ئینجا ئێنێ ئارد یەنی پێیەکەی ئەی ئەیکەی بە حەڵواکەی ئینجا دوایی کە ئەوە ئەوەشە کوڵێ قوڵپەیە ئەنجا بەرە بەراچی ئەمەی تێ تێیەکەی بەرە بەرە محەلەبی تێکی وەرەی. حدودی هەزار تەن ترێمان هەیە بەڵام لەبەر ئەوەی کە هیچ کارگەیەک و مەعمەلێک نییە کە ئێمە شتەکەی خۆمانی تیا ساغ بکەینەوانێ مەجبوورین خۆمان تریەکەی دائەگرین و ئەیبێنێ ناو شار بە پیکاب ئەیبەین بۆ سلێمانی و کەرکوک و چەمچەماڵ و کەلار و ئیتر لەوێ ئەیفرۆشین دوای ئەوە ئەوەی کە مایەوانێ ئەیکەین بە دۆشاو و بە باسوخ و بە سجوق و. لەگەڵ کاک جەلیل شەمسەدین بەڕێوبەری باخداری سلێمانی بەردەوام ئەبین لەگەڵتان وەکو بینیتان باسوق و سجوق و ئەو پرۆسێسە جوانەی ڕاستە. کوردەواریانە ئەمان لە بەرهەمەکانی ترێن قسەکەشمان لەسەر بەرهەمێنانی ترێیە پارێزگای سلێمانی بە خۆشحاڵیەوە لەگەڵ پارێزگای هەڵەبجە پلەی یەکەمیان هێناوە لە ئاستی بەرهەمهێنانی ترێ کاک جەلیل ئەمە پیشەسازییە ئەمەی کە بینیت، ئەم دروستکردنی شیرینییە لە ترێ، ئێمە کردوومانە بە پیشەسازی خۆمان. بەڵێ خۆی هەر لە کۆنەوە مرۆڤ کاتێک ئینتاج دەکات دوای ئەوەی کە لە خۆی زیاو بوو هەوڵەدا بیپارێزێت بۆ ئەو ڕۆژانەی کە نییە یاخود بتوانێت لە بازاڕا بیگۆڕێتەوە بە بەهایەکی تر یان بە پارە یان بە شتێک هەر لە کۆنەوە کرداری پیشەسازی هەیە ترێژ یەکێکە لەوانەی کە مەجالی پیشەسازی تیایدا زۆر سەرکەوتووە و زۆر بابەتی جیاوازی لێ دروست دەکرێت لەبەرئەوەی قیمەی غیزائی ترێ زۆر تایبەتە بڕێکی زۆر لە کاربۆهیدراتی تێدایە بڕێکی زۆر لە چەوریە باشەکانی تێدایە بڕێکی زۆر باش لە پرۆتیناتی تێدایە بڕێکی ئێجگار زۆر لە ڤیتامیناتەکان و لە کانزاکانی تێدایە بۆیە کاتێک تۆ بەرهەمەکەت لێ زیادە گوناحە ئەم شتێک خاوەنی ئەم هەموو قیمە غیزائیە بێت لە دەستی بدەیت لەبەرئەوە دێی چی دەکەیت بیر لە بە پیشەسازی کردنی دەکەیتەوە یەکێک لە پیشەسازەکانیش و ترشیات و ئەوانەیە. بەڵێ بە شێوەیەکی زۆر ئاسایی خەڵکی ناوچەی کوردستان بە گشتی فێربوون هەر لە کۆنەوە زۆرترین پیشەسازی لێ دروست دەکەن. بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا توانیومانە ئێمە یان هاندانێک بووە و بەرهێن توانێت ئەمە لە ماڵەکانەوە یان لە گوندەکان و بگوێزێتەوە بۆ ئەوەی کارگەیەکی گەورەی لەسەر دروست بکرێت؟ هەتا ئێستا ئەمە نەبووە ئە بۆ ئیتر ئەوە ئەبێ هەوڵی تاکە کەسیە وەبەرهێن ڕاستە. بەڵێ ئەبێ وەبەرهێن وە بۆ زانیاری بەڕێزیشتان مەسەن لە پلانی وەزارەتی کشتوکاڵا یەکێک لەوانەی کە لە دەزگای وەبەرهێنانەوە داوا ئەکرێت ساڵانە پلانتان چیە ئەگەر وەبەرهێنێ بیەوێ ئیشی تێدا بکات بە گشتی ئەوەمان خستۆتە بەر دەستیان کە بە پیشەسازیکردنی بەروبوومەکانی سەوزە و میوەیە، لە ناویشیانا بەرهەمی ترێ کە ئەتوانێت زۆر کارگەی لە قوتونان و وشککردنەوە و شەربەت و چەندین جۆریکەی پیشەسازی لێ دروست کرێت. باشە دوایین پرسیار ئێمە ئەوەنە ترێ بەرهەمەێنین ترێ هەناردەی وڵاتانەکەین؟ ترێ هەیە لە بازاڕە هی وڵاتی ترە کە ئێمە ئاوا لە پلەی یەکەمداین چ پێویستمان بە ترێی وڵاتانی ترە؟ بۆچی نەتوانراوە سنوورێک دابنرێ بۆ هێنانی ترێ؟ خۆی ترێ وەکو بەرهەم ساڵانە لە کاتی بەرهەمی خۆمانە قەدەغە ئەکرێت بەڵام ئیتر تەبعی ئینسان وایە جاری وا هەیە مەسەن ئێمە ئەو هەموو جۆرە ترێمان هەیە لەوانەیە حەزکات جۆرێکی تایبەتی کە کە لە دەرەوە هەیە لای تۆ نییە حەزی لێ بێ ئەوە بەکار بهێنێت تاقیکاتەوە لەوانەیە یەکێک لە سەبەبەکان ئەوە بێت ئەگینا بەرهەمی خۆمان بەرهەمێکی زۆر باشە بەڵام ئەوەش دەکەوێتەوە سەر جوتیار بەڕاستی ئەبێت جوتیاری ئێمە فێر بکرێن چۆن بەرهەمەکەی ئەخاتە بازاڕەوە بۆ ئەوەی بەرهەمی دەرەوە نەتوانێت منافەسەی بەرهەمی ناوخۆ بکات بۆ نمونە هەموو باخەکەت تۆ ترێیەکی جوان نییە بە تەبیعەتی هەموو درەختێک وایە بەشێکی دەرەجە یەکە زۆر باشە بەشێکی دەرەجەی دووە بەشێکی دەرەجە سێیە ئەگەر جوتیار هات ئەم بەرهەمانەی جیا کردەوە هەم قازانجێکی زۆر ئەکات لەبەرئەوەی بڕی یەکەم کە جیای کردۆتەوە ئەتوانرێ بە پارەیەکی زۆر باش بیفرۆشێ بڕی دووەم بە پارەیی کەمتر بڕی سێیەم ئەتوانرێ بەکاری بێنێ بۆ پیشەسازیەکان لەبەر ئەوە مەسەلەی بە پاکێج کردن و ڕێکارەکانی خستنە بازاڕ یەکێکە لەوانەی کە جاری وا هەیە بەرهەمی دەرەوە منافەسەی بەرهەمی ناوخۆ ئەکات ئەگەر ئەمانە پۆلێن بکرێت و جیا بکرێتەوە بە دڵنیاییەوە بەرهەمی خۆمان ئەتوانێ منافەسەی بەرهەمی ئەوانەی بکات کە لە دەرەوە هاوردە دەکرێن. بەڵێ بەڕێز جەلیل شەمسەدین بەڕێزتان بەڕێوەبەری باخداری سلێمانی زۆر زۆر سوپاس بۆ وتەکانت دەستت بە هیوای خۆش بێ هاندانی زیاتر سوپاس. و بەرهەمی زیاتر و ئەمە جێگەی دڵخۆشی ئێمەیە کە بەرهەمێکمان هەیە کە ئەکرێ بڵێین پێداویستی ناوخۆ پڕ ئەکاتەوە.